اللە علیە وسلم کە باسی ئەکا کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی ئەکا بۆمان و وەسفی ئەکا بۆمان چۆنە. جا ئەم صیفاتانە کە باس ئەکرێ مەرج نییە لە یەکێکا بێنی دیترێ خەی بگری بڵێی تۆ مەهدی. لە یەکێ لە شێخەکانی کوردستانا هەنێ لەو سیفەتانە دەرەکەوێت دەروێشەکان یەخەی ئەگرن ئەڵێن تۆ مەهدیت. ئەڵێن باسی مەهدیان بۆ کە ئەوانیش ئەڵێن تۆ مەهدیت. دوایی قسەیان پێ ئەڵێ توڕا بێ ئەڵێ مەلعونانە من مەهدی نیم. ئەڵا ئەڵێ چێتە سەرەوە بخەوێ لەناو خۆیانە دانیشن ئەڵێن بەخوا خۆیەتی. بەس تەواضوعی زۆرە ئاشکرای ناکا ئەو کاتە بڕنەو هەبووە. شێخیش کە باسی مەهدی بۆ کردوون وتیانە چۆن ڕزگاری ئەبێ لە بڕنەو وتێتی گولە نایبڕێ. ئەڵێ شێخە خەوێ کەواکەی ئەڵەواسێ بە پایەکی تەختەیە کۆڵەکەیەکی تەختەیە ئەوێ پاڵکێ سەیرەکە لە پەنجەرەکەوە چوار لوولەی بڕنەوە هاتنە ژوورەوە. ئەڵێ بە پەلە خوێ تەپاڵ پایەیەک و ئانیش بۆ خۆی ناو ژوورەکەی هەمووی دەنە بەر گولە. شێخ تا بەیانی لە ترسان خەوی لێ ناکەی ئەم شەوە نەیکوژن. بەیانی کە دابەزێ بۆ نوێژ و بە شڵەژاوی و کەواکەیەکا بە بەریا هەمووی کون کون بووە. کایبین ئەڵێن ئەڵڵاهو ئەکبەر. خۆیەتی. هەر بەڕاستی ڕوویاوە ئەمە لە ڕۆژنامەی بەدرخانە لە سووریا وەختی خۆی بڵاو کراوەتەوە گاڵتەتان لێ نێ. ئەڵێن اللە اکبر خۆیەتی. وەڵا تووڕابێ لێیان و ئەڕواتەوە سەرەوە بۆ خۆی نوێژەکەی یەکا و دانیشێتەوە ئەڵێ باشە ئەم مەلعونانە بۆیان لێ هاتوو کورە خۆ منەوە نیم. ئەڵێ دەروێشەکان دانیشن لەناو خۆیانا قسە ئەکەن یەکێکیان ئەڵێ بەخوا خۆیەتی بەس قەت پێمان ناڵێ کە خۆیەتی. ئەڵێن ئەی چۆن بزانین خۆیەتی؟ چۆن ئاشکراین کەین بۆ خەڵک دوای کەوێت و ئیتر هەرچی کافرە تەفرتو نایکەین؟ ئەڵێ ئەرێ ئەو نەیوت کە پێمان وت مەهدی چۆن ڕزگاری ئەبێ لەم هەموو شتە پێشکەوتووە کە سەیارە و ئەمانە، ئەی وتی ئەویش ئەفڕێ. ئەڵێ با بڕۆین هەڵی فڕێنین. لە چۆن هەڵی فڕێنین؟ خۆ تا بەیانی پێی بڵێن بفڕە نافڕێ کاک. ئەڵێ بین ئەلەو دوو قاتۆڵی نەخوارەوە بۆی نەمرێ ئەفڕێ. قابلە نەفڕێ و بمرێ. ئەوەنە بێ عەقڵ بی باشە ئەمە ئەونە بێ ئەمرێ وەڵا ئەچن بە زۆر پەلی ئەگرن حەزەکەم بزانی یەن بە کۆڵیانەوەی بەنە دووقات هەڵیەنە خوارەوە ئەمرێ بەخوا ئەی وەرە تۆ نەڵێ ئەمە ئەمرێ باشە بوای لێک جا سایەمە کە فەقێ بووین کە باسی مەهدیمان ئەکرد ئەمان کەسمان لەو ناژین الحمدللە ترساین شەوێکێکمان پەلامارمان با بەخوا بێ بفڕێ.